ئەزانین لە 16 ڕۆژەی ڕووبەڕووبوونەوەی توندوتیژی، بەرەنگاربوونەوەی توندوتیژی دژ بە ژنانین. ئێمە ئەزانین کە 64 ساڵ تێئەپەڕێ بەسەر کۆمەڵکوژی خوشکانی میراباڵ، بەڵام ئەوەی کە ئەیبینین هەتاکو ئەمڕۆ زهنیەت و عەقڵیەتی پیاوسالاری هەتاکو ئەمڕۆ هەمان زهنیەتە، هەمان عەقڵیەتە. بۆیە ئێمە لە کەسایەتی با بڵێین هەردوو ڕۆژنامەنووس و لە کەسایەتی شەهیدانی خوشکانی میراباڵ هەموو شەهیدانی تریش وەبیرەهێنینەوە. بۆیە ئێمە وە باسمان کرد عەقڵیەت هەمان عەقڵیەتە و ئەمڕۆ بە ئەو زهنیەتە لە هەموو جیهانە ئێستا کۆمەڵکوژی ڕووبەڕووی ژنان ئەبێتەوە، نەتەوەیەک کە نەتەوەی ژنە ئەویش بەو عەقڵێتە، بە عەقڵێتی پیاوسالاری، عەقڵێتی دەسەڵاتدارێتی ڕووبەڕووی ژنان دەبنەوە و کۆمەڵکوژ ئەکرێن. هەڵبەتە ڕۆژهەڵاتی ناوەڕاست ئێستاکەش لەو هێرشانە بەدەر نییە، بۆیە ئەبینین شەڕەکان، هێرشەکان هەمووی ڕووبەڕووی گەلی ستەمدیدەکان ئەبێتەوە و لەگەڵیانا ژنان زیاتر ڕووبەڕووی ئەو توندوتیژیانە ئەبنەوە چی لە ڕێگەی شەڕەکان، چی لە ڕێگەی کۆمەڵکوژییەکان، چی لە ڕێگەی ئەنفالکردن و چی لە ڕێگەی جینۆسایدکردن، بە تایبەتی ژنان ئەبنە قوربانی سەرەکی، ئەبنە قوربانی یەکەم لەگەڵ منداڵا. بۆیە گرنگە ئێستا ژنان هەموو بە یەک دەنگ ڕووبەڕووی ئەو عەقڵێتە ببنەوە، ڕووبەڕووی ئەو دەسەڵاتە ببنەوە، ڕووبەڕووی عەقڵێتی پیاوسالاری کە ژن وەکو کاڵایەک سەیر بکەن، ژن ببێتە بووکەڵەیەک بە دەستیانەوە بەکاری بێنن لە هەموو جومگەکانی ژیانا. بۆیە ئێمە داوا لە هەموو ژنانەکەین، لە هەموو ژنێکی ئازادیخوازەکەین، ئەم ڕۆژە هەم بەرز ڕابگرن و دیسان جارێکی تر ئەمەش ئەبینین لە هەموو جیهانە شانزە ڕۆژەی بەرەنگاربوونەوەی توندوتیژی وەبیر دەهێنرێتەوە، بەڵام لەگەڵ ئەوەشە ئەبینین کۆمەڵکوژییەکان بەردەوامە بەرامبەر بە ژنان، ژنان بە کەیسی ناموس یاخود بە بە بەهانەی ناموس ئەکوژرێن بە تایبەتی ئێستاکە لە باشوری کوردستانا ڕاستی عەقڵێتێک سستەمێک باڵا دەستە کە وا ئەکات ژنان ژنان بکوژرێن یاخود وایان لێ بکەن کە هەوڵی خۆکوشتن بدەن ئەمانە هەموو عەقڵێتێکن بۆ ئەوەی ژن بندەست بخەن ژن بە کۆیلە بگرن. بۆیە هەتاکو ژنان بە کۆیلە ببن، ژنان بندەست بخرێن، هەڵبەتە کۆمەڵگاکەش بندەست دەخرێ. بۆیە گرنگە ئێستاکە ژنان بە یەک دەنگ، بە یەک دەست ڕووبەڕووی ئەو توندوتیژیانە ببنەوە، ڕووبەڕووی ئەو کۆمەڵکوژیانە ببنەوە، بتوانن خۆیان بە ڕێکخستن بکەن، پاراستنی خۆیان بکەن، ئایدۆلۆژیایەک، ئایدۆلۆژیای پاراستنی خۆیان بێننە ئاراوە تاکو ڕووبەڕووی ئەو کۆمەڵکوژیانە ببنەوە. زۆر سوپاس. خوینی ئەوە خودی لێ دەردکەفن و تەکوشینی خۆ بلند دکن.